مەلا عوسمانی گەورە بە فکرێ من نەبوو، بەس گوێم لێ بۆ گۆتیان مەلا عوسمانی گەورەی لێ بوو. مەلا عوسمان ڕۆی ئەو دارای مەلا عەولایان هینا لە دارەبەنێ هینایانە بە عەرکەی، گوتیان ئەوە مەلایش چاکە با بێتە بە عەرکەی، بە عەرکە ئەوەی هەموو گوندانە گەورە، هەموو گوندانە هینایانە بە عەرکەی. مەلا عەولا هەتا ئەلعانێکە بەخۆی لێرە تەواوی کرد، خوا حەق خۆی لێ وەرگرت، وەفاتی کرد. دوو کوڕی هەبوون، کوڕەکانیشی مەلا تاهیر و مەلا تەیب. ئەلعانێکە مەلا تاهیر پێرار زستانێ پێرار ڕەمەزانێ عەمرێ خوای کرد، ئەلعان مەلا تاهیر مایە. مەلا تاهیریش کوڕی هەنە و کوڕێ کوڕی هەنە و ئەوە لێدانیشنە عودرە و مەدرەسەشی گەورە و گرانیان هەیە، خزمەتی دە خزمەتی عالەمێ دانە لێرانە، خزمەتی عالەمێ زۆرەکەن. ئەی کاک خۆم شرع و شرعاتی لۆ عالەمێ زۆرەکەن. لە جێیان ئەگەرەچین شرعەک هەبیتن چزێ لێی عاسێ بیت دێنە بە عەرکەی کنەوانە لۆیان دەکەن. مەلای چاکن و ئەلعانش ئەوە دانیشتینە ئەوانە کانی هەبووە، کانیەکە ئاوەکی زۆری هەبوو، ئاوەکە بە هەمبێز دەبەری دەڕۆی، ئەو هەموو گوندە لەسەر ئەو کانیە بوو، ئەو کانیە. ئەلعان ئەوە بوویتە 19 سال بەکارێ خوای ئاوەکەی نما و ڕۆیشتە خوارێ ئاوەکە.